خوندنی امسال زۆربەی او قوتابی و خوێندکارانە کۆی نمرەکانیان لە سەروو نەوەتەوە بوو. زۆرێک لە قوتابیان نزیکەی سەد لە سەدی نمرەکانیان هێنا بوو. بەڵام کێشە لە جۆری وەرگرتن یاخود داخوازی ئەو قوتابیانە بۆ چه کۆلێجێک بووە، بۆ چه زانکۆیەک بووە، لەوێدا هەندێ کێشە دروست بوو، ناڕەزایی لێکەوتەوە. بەڵام دواجار هەم پەرلەمان هەم وەزارەتی پەروەردە و خوێندنی باڵاش هەوڵیاندا کێشەکە چارەسەر بکەن. ئێمە لەسەر ئەم بابەتە هەڵوێستەیە دەکەین، قسەی زیاتری لەسەر دەکەین. داخۆ بزانین ئەم کێشەیە بۆچی دروست بوو، چۆن چارەسەرکرا. بە میوانداری بەڕێز عەبدوسەلام دۆڵەمەری سەرۆکی لێژنەی پەروەردە و خوێندنی باڵا لە پەرلەمانی کوردستان ڕاستەوخۆ لە ستۆدیۆی ژووری هەواڵ لەلامان میوانە. کاک عەبدوسەلام بەخێر بی، بەلێک سپاس بۆ بەشداریکردنی شتان لەگەڵمان لەم گەشتەی ژووری هەواڵ. ئەم کێشەیە بۆ دروست بوو، با لەمەوە دروست دەست پێ بکەین، یعنی هۆکاری دروستبوونی ئەم کێشەیە چی بوو؟ کێشەی تەکنیکیە یاخود بەهەڵە پڕکردنەوەی ئەو ئەوراقانە یاخود پڕکردنەوەی ئەوە بوو کە بتوانین لە کۆمپیوتەر بە تەواوی ناوەکانی خۆیان بنووسن، چۆنی بنووسن؟ هۆکارەکەی چی بوو ئەمە؟ بەناوی خودای گەورە و میرەبان و کاتتان باش کاک سەڵاو ڕەژم بۆ جەنابتان و بۆ هاوکارانت. تەبێ ئەمە دوو لایەنی هەیە، خەلەلەکە هەم لە قبولی مەرکەزی بووە، هەم لە قوتابیانیش بووە کە بە غەڵەت پڕیان کردیتەوە. بەڵام مۆزۆعی پلان جەنابت بیداات باست کرد، گوایە نمرەی بەرز هاتیە ئەو ساڵە. ئەگەر ئەمە مقارنەیەک بکەین لەگەڵ ساڵانی ڕابردوو، ئەم ساڵ نمرە زۆر کەمترە. ئەم ساڵ 128,000 قوتابی پۆلی دوازدە بوو، 126,000 قوتابی داخلی ئیمتحانات بووە. لەو 126,000 قوتابیە 63,000 قوتابی دەرچووە. ئەگەر ئاساییە لە 63,000 قوتابی دەرچوو 18 قوتابی سەتی هەبێت، لە کۆی 63,000 قوتابی دەرچوو تەنیا 257 قوتابی نمرەیان لە نێوان 99% بووە. بۆیە ئەمە دەبی بە ئاسایی وەری بگرین، ڕەنگە بەهۆی نەبوونی تەنسیق و هەماهەنگی نێوان زانکۆکان لەگەڵ قبولی مەرکەزی ئەو مبارەراتە هاتبیتە کایەوە. هەموومان دەزانین کە ئەگەر بە نمونەوەری بگرین لە ساڵی 2003 لە هەموو هەرێمی کوردستان تەنیا 9300 قوتابی پۆلی دوازدەمان هەبوو. ئەم ساڵ 128,000 قوتابی پۆلی دوازدەمان هەبووە. کەواتە ئەوە چمان پێدەڵێت؟ پێشکەوتن هەیە، خەڵک ڕووی لە خوێندن و لە قوتابخانە کردووە. کەواتە زانکۆکانیش دەبێت خۆیان لەگەڵ ئەم پێشکەوتنانە ڕابهێنن و پلانەکانیان فراوانتر بکەن. ئێمە کە لەگەڵ زانکۆکان قسەمان کرد، گوتیان ئێمە لاریمان نییە لەوەی کە پلانەکانمان زیادکەن. کە کۆبوونەوەمان لەگەڵ کۆبوونەوەی هاوبەشمان لەگەڵ بەڕێزان لە وەزارەتی خوێندنی باڵا کرد، گوتیان زانکۆکان ڕێگرن لەوەی پلانەکانیان بۆ زیاد بکەن و پێیان وایە ناتوانن توانەکانیان استیعابی ئەوە ناکات ئەو هەموو قوتابیە ئەو زۆرە ئەو قوتابی زۆرەوە بگرن لە زانکۆکان. بورە یعنی کەواتە زانکۆکان ئەوان کورسی تەواویان نیە یاخۆت ئەوان ڕێگرن لە وەرگرتنی ژمارەی قوتابیان. هۆکاری ئەمە چێ؟ بەخۆڕایی من ببەستمە. بەڵێ، خۆی ڕێزم هەیە بۆ هەموویان، بۆ مەشقەت و ماندووبوونی هەموویان لە ماوەی ڕابردوودا. بەڵام پێم وایە لە ماوەی ڕابردوودا دیراسەیەکی ورد بۆ داڕشتنی پلانەکانیان نەکردووە. ئەجینا ئەو ئەنجومانی زانکۆکان تەنسیق و هەماهەنگیەکی باشی لەگەڵ قبولی مەرکەزی نەبووە. ئەگەر نا زۆر وازحا ئەوەی کە ئێستا دەمانەوێت قراری لێ بدەین ئەو قوتابیە بەڕێزانە هەموویان وەربگیرێن لە زانکۆ و پەیمانگاکان، هەر هەمان زانکۆ نیە. ئەی چۆن ئێستا بە قراری ئێمە وەزارەتی خوێندنی باڵا ئێستا ئەو پلانە دروست دەبێت؟ کەواتە زانکۆ ئابی ئەوانەی هەبووە بەڵام نەیکردی. عەبدوسەلام بمبوریانی ئەم زانکۆیانە بە ئەهلیەکانیشەوە هەر هەموویان لە ژێر شەتری وەزارەتی پەروەردە و خوێندنی باڵانین بە تاکید. ئەکەواتە چۆن دەبێت لەو ڕێنمایانە دەرچن؟ وەکو گوتم تەنسیق و هەماهەنگیەکی زۆر باش نەبووە، دەبووە تەنسیقێکی باشتر هەبێ. هەرچەندە کە لە کاتی خۆشیدا ئەنجامەکانی زانکۆلان ئەعلان نەکران، ئەمە زۆر بەدوادا چوومان کردووە. هەوڵماندا لە کاتی خۆیدا ئەعلان بکرێت، سێ چوار ڕۆژ لە کاتی خۆی دواخرا گوایە بۆ ئەوی پلانەکان وەکو خۆی بەڕێوە بچیت و کورسیەکان زیاد بکەن. بەڵام دەرکەوت کە کورسی نەک تەنیا زیاد نەکراوە، هەرچەندە ئێمە وەکو لیژنەی تایبەتمان داوامان کرد و زیاد بکرێ، کەمیش کرابووە. هەرچەندە ئێمە کاکم بۆی لەبیری نەکەین، ڕۆڵی ئەو کەسانە لەبیر نەکەین کە هاوکار بوونە لەم هەنگاوە. ئێمە دوای ئەوەی لە 26 ئەمانگە لە کۆبنەوەی پەرلەمان
من راپۆرتی لیژنەم خوێندەوە و داتاکانم خستە ڕوو و داوامان لە وەزارەتی خوێندنی باڵا کرد کەوا کورسیەکان زیاد کرد. ڕاستەوخۆ دوای کۆبوونەوە بە ڕێز وەزیری خوێندنی باڵا پەیوەندی پێوە کردم و استعدادی خۆی نیشاندە کە ئامادەی هەر ڕۆژێک بمانێت بانگهێشتی بکەین بۆ کۆبوونەوە و ئەم ڕۆژ لە کۆبوونەوەدا بڕیار درا کەوا گرفتی هەموو ئەو قوتابیە بە ڕێزانە چارەسەر بکرێت بەڵام با یەک شت لەبیر نەکەین. هەموو ئەو قوتابیە بە ڕێزانە بە پێی ڕێزبەندی نمرەکانیان لە زانکۆ و پەیمانگاکان وەردەگیرێن. بەڵام قوتابی هەیە شێستی هەیە ناکرێت شێستت هەیە بێی داوای کۆلێژی پزیشکی بکەی پەنجا و پێنجت هەیە بێی داوای کۆلێژی ئەندازیاری نەخێر ئەوە ڕەنگە لە زۆر زۆر لەمەو پێش ئەو حاڵەتانە هەبوو بی بەڵام ئێستا ئەو حاڵەتانە نییە بۆیە هەموویان وەردەگیرن بە پێی ڕێزبەندی نمرەکانی خۆیان لە پەیمانگا و لە زانکۆ و لە کۆلێژەکان وەردەگیرن. باشە ینی پێتان وانییە ینی ئەم جۆرەکانی بەلێشاوە ینی کە هەموو قوتابیەک وەربگیرێ لەگەڵ ڕێز و حرمەتمان دیارە ئەگەر هەمووی مافی خۆیەتی بخوێنێ دەرەجە بێنێ بچێتە زانکۆ بەڵام هەر هەمووی لە زانکۆکان قبول بکرێ چۆن ینی ئەوە جۆرێک لە نازانم ناهاوسەنگی تێدایە خۆی ئەوە خواستە تموحی هەموو قوتابیان و خوێندکارانە کاتێک کە پۆلی دوازدەی ئامادەی تەواو دەکا یەکەم ئامانجی ئەوەیە بێ ببتە هەڵگری بڕوانامەی دیبلۆم یان بە کەلۆریۆس خوێندنی تەواوکە بۆیە ینی ئێمە ناکرێت لە خواست و لە تموحاتی ئەوان بدەین. پێویستە ئەو ماندووبوونە و مەشقەت و شەو نخۆنیەی چەند ساڵەیان کە هەوڵی بۆ دەدەن بۆ ئەوی بگەن بە زانکۆ ببن بە هەڵگری بڕوانامەی دیبلۆم یان بە کەلۆریۆس ئێمەش دەبی پاڵپشتیان بین تا ئەم قۆناغە دەبن. زۆر باشە کاک عەبدولسەلام بۆ ئەمساڵ چارەسەرتان کردووە ینی توانیتان دەستان خۆش بێ کێشەی قوتابیان و خوێندکاران چارەسەر کن لە ئێستاوە پیرۆزبایان لیەکەین لە 55 و ئەوەی هەیە هەتا کۆنمرەی 100 هەر هەموویان لە زانکۆ و پەیمانگاکان وەردەگیرێن و پیرۆزباییان لیەکەین و بە هیوای سەرکەوتنیان بۆ داهاتوو چ دەکەن بۆ ئەوەی ساڵی داهاتوو ئەمە دووبارە نەبێتەوە ئەم کێشەیە ینی پلانتان چییە چۆن چارەسەریەکەن؟ بە تاکید بۆ ساڵی داهاتوو دەبی تەنسیق و هەماهەنگیەکی باشتر هەبێت لە نێوان قبولی مەرکەزی و لە نێوان زانکۆکان. هەرچەندە ئێمە وەک لیژنەی پەروەردە و خوێندنی باڵا وەکو لیژنەی تایبەتمەند و بەڕێزان لە وەزارەتی خوێندنی باڵاش پێمان وایە ئەم سیستەمای قبولی مەرکەزی وەکو پێویست سەرکەوتوو نییە و ئامانجەکانی قوتابیان و خوێندکاران ناهێنێتە دی. دەمانەوێت سیستەمەکە بگۆڕێن و سوود لە سیستەمی وەرگرتنی وڵاتە پێشکەوتوەکان وەربگرین. جگە لەوەش بەڕاستی دەمانەوێت تەنیا قۆناغی دوانزدەی ئامادەی بە تەنیا قیاس نەبێت بۆ ینی بۆ نایکەنە ئارەزوومەندی کاک عەبدولسەلام بم بورە ینی با کەسێک نمرەی 60 هەبێ بەڵام ئارەزوومەندە کولێی تۆ بخوێنێ مەرج نییە لە بەرەوەی 60 هێنا بزانم بەهۆی گرفتێکەوە نەیتوانیوە لە تاقیکردنەوەکان باش بێ بەڵام ڕەنگە لە هەموو دەرسەکان زۆر باش بێ بۆ نایکەنە ئارەزوومەندی وەکو وڵاتانی پێشکەوت و مەرج نییە کۆنمرە حساب ناکرێ ینی ئەوە بۆ ناکرێ لە زۆربەی وڵاتە پێشکەوتوەکانی دنیا لە پۆلی دێەوە اختصاصی دیار دەکا بۆ اختصاصی دەخینی باشە ئەوە زۆر سەرکەوتوترە لەو قبول مارکێزەی کە لێرە هەیە بۆیە ڕەنگە سوود لەو سیستەمەوەر بگیری. هەرچەندە پرۆژەی پەروەردە کە وەزارەتی پەروەردەی حکوومەتی هەرێمی کوردستان ئامادەی کردووە و تەنیا پەسەندی ئەنجومەنی وەزیرانی ماوە ڕەوانەی پەرلەمانی دەکەن ئەگەر ئەمە ببێتە یاساشتی زۆر باشی تێدا یەک لەوانە ئەم گرفتەش چارەسەر کراوە ناکرێت قوتابی تەنیا بەوە قیاس بکرێت لە پۆلی دوازدا بۆ نمونە دوو تاقیکردنەوەی نیشتیمانی دادەنێن پێش پۆلی دوازدا لە پۆلیدا تاقیکردنەوەیکی نیشتیمانی دەکرێت لەسەر 20 نمرە لە پۆلی یازدە تاقیکردنەوەیکی دیکە دەکرێت لەسەر 20 نمرە لە پۆلی دوازدە تەنیا 6 نمرەیە نەک هەر 100 نمرەکە لەسەر ئەوە بێت. باش کاک عەبدولسەلام مەسەلەیەکی زۆر گرنگکەیە من دەمویست لەگەڵ جەنابتان باسی بکەم خوێندنی پیشەییە لە ئەوروپا لە زۆربەی وڵاتە پێشکەوتوەکانی ئەوروپا هەموو قوتابیان ناچن بۆ زانکۆ لە زۆر وڵات خوێندن تا سی ناوەندی بە زۆرم لێ دەبێ هەموو کەس بیخوێنێ لە دوای ئەوەوە ینی شتێکتر هەیە پێی ئەڵێن پەیمانگای تەکنیکی ئەوە ئەوانن کە
کادری وسطی دروز دکن خوندنی پیشی ایتر لوستایا فیتر آسنگر بایخچی تا دوای دو سال سه سال هم لروی داهاتی مادی خویه و زور زور زیادتری دست دکوی لوی که بچه زانکو بخوینه یا خود کاری بکایا کاری چی دولتی دست بکوی و هم او کادر وسطی پیدالن کادری وسطی لولات پری دکاتو اما استا چشیشی زورمان لکادری وسطی لا حرمی کردستانه بو بیرنا کنو مثلا لگل با من اما پیدالن بتنسیخ لگل وزارتی پرورده خوندینی بالاو با هاوکاری لگل پرلمان ام جورا آموزگا تکنیکیانه بکریتو هانی قطابیش بده مرجنی هم قطابیگ لدوای سیم توسو هر بر رو بزن کو یعنی اما زور گرینگه استا لهرم کردستان او آماده پیشیانه و نمونه آماده کشتوکالا، آماده بازرگانی، آماده پیش سازی مکانیکا، آماده پیش سازی کارا. به تأکید او آماده آنها بلام براستی جی گرنجی پیدا نبودن. نه خیر سرکوتونین. لبروی او کتابیانه که او آماده تواب دکن همان طموحی او کتابیانه که پولی دوازده تواب دکن دیوبی لزانکو دریجه بخوندنی بده لهمان باش او باشا لزانکو کان مانیا اوان دانویت لهمان باشا کانی خوان بخینن بونمون آماده کشتوکال کالجی کشتوکال مان هه و پیمانگا کشتوکالش مان هه اوان دتوان لوی دریجه بخوینی خوان بلام کومالک رین مایی قرس هه کانا توان بین دریجهش بخویندنیم دن لا ماوی رابردو دا چندین کبونو لسر امبابا تکره کبونوی هاو باش تناند ورکشوپی کش لالان وزارتی پرورده وزارتی خویندنی بالا کرا و امش لوی حضور مان ها بو بو اوی رگه تاریک بدوز نوا گرنجی با خویندنی پیشه بدرید لحرم کردستان باشه. من دلنیام امسال دتوانن او رگه تارانه بدوز نوا بو سالی ده هاتو بی خنواری جبه زکر زور باشه که عبدالسلام دو پرسیار بخود دزانی لولاتانی پیشکوتوش هر وایه یعنی بازار چی پیوسته او کالج برایی پیدا دری یا خود دروز دکری یا خود دکریت او. لکردستان اما بون آکری. مثلاً بازاری هریمی کردستان چی پیوسته؟ لروی کشتوکالوی، لروی نوتوی، لروی چیو. یعنی با هول ندري یعنی تنسیق گلنیوان بازار خواستی بازار خواستی سرمایه دار لسر او کادره او کادری با پرورده بکری. اگر راستی دیوکاک حاکم حکومت هریمی کردستان وزارتی چیه بنای وزارتی پلان دانان خوی او ارکا و واجبی وزارتی پلان دانانا ام کار بکاتن بلام براستی تا وکوستان ای کردیا بو والله دکری لخوان ببستن خیلی ایوش پرلمان خود دتوارن ایما لبرو باز بکن بیجولین بوچی نکرا باز کرا چکا بازار پیویستی بچی ایسا لروی کشتوکالا و بنمای خریک ورده ورده بنمای چی باش با کشتوکال لحریم کردستان دروز دبی خلقشی زور کوتو تا و کشتوکال و برهمی چی باش بدر کوتو کواتا ایما پیویست من با کادری کشتوکالی هی یعنی بوچی اما باز نکری با نو رو جن ری راستا او بابتا لناو پرلمان زور رو جن را بلا ما کو گوتم وزارت چی تایبت من تا پیویستا با تنسیق لگال لجنه پارلمانی، اما لجنه توزیع ادوار مان کردیا لناو پارلمان من خوم لجنه قانونی و لجنه پرورده خوندی بالا ما رنگ او همه انجام نبود لگل وزارتی پلان دان بالام او براستی واجبی او انا هیوادارم لدهات دا بیکن زور باشه هیوادارین اول برچاو بجیره بر رئیس عبدالسلام دولماری سرو چی لجنه پرورده و خوندنی بالا لپارلمانی کردستان گلک سپاس سپاس بو برزشتان لگل من لمگشت جوری حوال سپاس بو برزشتان که حق سپاس